دانشتوانی قزای خورماتو جشنێکی سردوسری بەڕێ دەکەن. هاوڵاتیان نایشارنەوە بەهۆی قەیرانە سیاسی و دارایەکانەوە جەژنەکەیان گەرم و گوڕی پێوە دیار نییە، بۆیە وەک ڕۆژانی ئاسایی جەژن بەڕێ دەکەن. ئەم جەژنە هەتا بڵێ سردوسرە، لەبەرەوەی کەسێک لە ئیم شارەیە دڵی خۆش نییە تاکو بە جۆش و خۆشە دەرچێت جەژن کات خۆی یا مناڵی یا کەسێکی پاش تاڵانکردن و فەرودکردن و دوکان سووتان و ماڵ سووتان کەسێکی لەم شارە دڵی خۆش بێ جەژن بکە. من وەکو هاوڵاتیە دوو دوکان و دوو دوکانم سووتیاوە، جگە لە ماڵەکەم فەرود کراوە، جگەی دەربەدەری شارەکان بووین. 16 ئۆکتۆبر هاتووە، خەڵک دڵی تەنگە، زۆر ناخۆشی بینیوە، زۆر ماڵێرانی بینیوە، زۆر دڵی تەنگە، نازانێت چۆن جەژن بەڕێ بخا. ئیسە بەڕاستی من گەنجێکم تەینا منە پارە ماپیە 3000، 3000 نارە، 3000 نارە بۆ گەنجی بێت بۆ عێراقە، کەس پارەی نییە، کەس گشتی ماڵی سووتیاوە، گشتی خاوەن شەهیدە، گشتی خاوەن ئەنفالە. خەڵک ئیش و کەسابەتی نییە، وەزح ئەمانە لە خوا بەزیابێ، بەڵام خەڵکەکە لە سەتا 80-90 گەڕاوەتەوە لەبەرەوەی ماڵ و حاڵی سووتاوە و تەقێنراوەتەوە. بەشێک لە چالاکوانانی مەدەنی قەزاکە ئاماژە بۆەوە دەکەن، لەگەڵ ئەوەی پێکاتەکان بەهۆی کێشە سیاسیەکانەوە کەمێک لە یەک زەویرن، بەڵام نایشارنەوە کە یەکێتی و پارتی لە ماوەی دەسەڵاتیان لە قەزاکە نەیانتوانیوە یانی پێکەوە ژیان و پێکەوەیی دروست بکەن لە نێوان نەتەوە جیاوازەکانی قەزاکەیان. ئەوەش وەک هۆکارێکی دیکەی سردوسری جەژنی ئەمساڵ باس دەکەن. خەڵکی ئەم شارەکە سێ پێکاتەی سەرەکین، چی عەرەب، چی کورد، چی تورکمان بەداخەوە و برایەتیە نەماوە ماوەیە زۆرە، چی لە دوای 16 ئۆکتۆبر و چی پێش 16 ئۆکتۆبر. ئەوەی ڕاستی بێ زۆر داوامان کرد پێش 16 ئۆکتۆبریش ئێمە ئەو برایەتی ئەو هاوسەنگیە بپارێزرێت، بەڵام زۆر بەداخەوە کاری بۆ نەکراوە هەتاکو ئەوەی تەشەنەی کرد و گەیە 16 ئۆکتۆبر و بە ئێستایشەوە کە ئەو بێمتمانیە نەماوە لە بین لایەنەکانە. پێکاتەکانی خورماتوو لەگەڵ ئەو دڵتەنگیان ئاواتەخوازن چیتر ئەو دۆخەنە خوازراوەی کە لە ساڵانی ڕابردوودا بەسەریان هاتووە دووبارە نەبێتەوە، بۆ ئەوەی وەکو شارەکانی تر لە بۆنە و یادە ئاینی و نەتەوایەکاندا بە دڵخۆشی کاتەکانیان بەسەر ببەن. سیروان خورشید کە یێنێن، دووس خورماتوو.